باس لە کاریگەری ئەو هەواڵە نەرێنیانە ئەکەین کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بەردەوام بڵاو ئەبنەوە و کاریگەری لەسەر تاک دروست دەکەن. ڕەنگە زۆربەی زۆرمان ئەتوانم بڵێم بە دەگمەن کەسانێک هەن ئێستا کە تۆڕە کۆمەڵایەتیەکان بەکار نەیەنن بەردەوام لەگەڵ کردنەوەی مۆبایلەکانمان دەست بەجێ کە ئەچینە هەر یەکێک لەو تۆڕی کە خۆمان بەکاری ئێنین کۆمەڵێک هەواڵی ناخۆش و نەرێنی بەدوای یەکا ئەبینین جا ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم هەواڵانە ئەکەین با بزانین چ کاریگەریەک لەسەر تاک دروست دەکا و هەروەها چ کاریگەریەک لەسەر دەروونی دروست دەکا ڕەنگە زۆربەی کات ئێمە هەر خۆمان بڵێین لە دەستپێکی ڕۆژە هەوڵ بدە گوێ لە بابەتێک بگری کە وات لێ بکا پاڵت پێوە بنێ کە بە شێوازێکی ئەرێنی بیر بکەیتەوە بەڵام لە کاتێکا کە ئەمە لە دەسەڵاتی هیچ کامێکمانا نییە کاتێک کە ئەم هەواڵانە ڕوو ئەدەن، بەڵام کە لە تۆڕە کۆمەڵایەتیەکان بڵاو ئەکرێتەوە بە شێوازێکی یەکجار زۆر کاریگەری زۆر ناخۆش لەسەر دەروونی تاک ئەکات و ڕەنگە واش لە تاکەکان بکات کە ئەوانیش بە شێوازێکی نەرێنی بیر بکەنەوە. ئێمە ئەمڕۆ گفتوگۆ لەسەر ئەم بابەتە ئەکەین بە شێوازێکی چڕوپڕ بە میوانداری بەڕێز دکتۆر کاروان عەلی کە بەڕێزیان نووسەر و مامۆستای زانکۆن. دکتۆر گیان سڵاو لێ بێت و بەیانی باش. سڵاو لە ئێوەش، بەیانی باش دکتۆر، زۆر بەخێر بێی. بەخێر بێی سەرچاوان. دکتۆر هەر خۆی ئەو هەواڵە نەرێنیانەی کە بە شێوازێکی گشتی لە نێو تۆڕە کۆمەڵایەتیەکان، لە تەلەفیزۆنەکان کە بڵاو ئەکرێتەوە چ کاریگەریەک لەسەر دەروونی تاک، لەسەر هەستی تاک، لەسەر بیرکردنەوەی تاک بەجێ ئەهێڵێ؟ بێگومان ئەم بابەتە بابەتێکی زۆر زۆر گرنگە، یانی ئێستا لە ئاستی جیهانیش لە زۆربەی با بڵێن توێژەران لە زانکۆکان، لە ناوەندە دەروونیەکان ئەوەی با بڵێن تەندروستیەکانی جیهان ئیش لەسەر ئەم بابەتە دەکرێت. کاریگەری پەیامی میدیایی خراپ یاخود ئەوەی کە پێی دەڵێن ناخۆش لەسەر تەندروستی و دەروون و بیرکردنەوە و هەڵسوکەوتی مرۆڤ چییە؟ ئەمە ئاشکرایە کە لە سەردەمی ئەمڕۆدا کەناڵی میدیای یەکجار زۆرە، سۆشیال میدیاش کە میدیای خەڵکە، هەموومان لە سۆشیال میدیا خاوەن کەناڵی تایبەت بە خۆمانین، لەبەر ئەوە هەموومان خەریکی بەرهەمهێنانی دەقی میدیایین، ئینجا پرۆفێشناڵانە بێت یاخود ناپرۆفێشناڵانە، ئەوەی کە هاوڵاتی ئاسایی دەکات ناپرۆفێشناڵانەیە بە حوکمی ئەوەی ناچێتە خانەی کاری ڕۆژنامەنووسی، بەڵام کەناڵەکانی میدیا پرۆفێشناڵانە دەیکەن و بابەتەکانیشیان دەچێتە سۆشیال میدیاوە کە بە شێوازێکی تر پێمان دەگاتەوە، بە هاوڵاتی دەگاتەوە. لەو نێوەندەشدا پێشبڕکێیەکی زۆر هەیە بەڕاستی لە نێوان یاخود کێبڕکێیەکی زۆر هەیە لە نێوان سەرجەم کەناڵەکانی میدیا. هەموویان کار دەکەن لەسەر بڵاوکردنەوەی زۆرترین دەقی میدیایی، زۆرترین پەیامی میدیایی لە هەر شوێنێک شتی ئێستا هەندێک شتەیە جاران کە هەواڵ نەبوو بەلای خەڵکەوە ئێستا دەبێتە هەواڵ لای کەناڵەکانی میدیا لە سۆشیال میدیا ئەمە هۆکاری چیە هۆکاری ئەوەیە کە تۆ زۆر جار کەناڵ هەیە بابەتەکان بڵاو دەکاتەوە بەڵام کەناڵی تر فریا نەکەوتووە دەچێت شتێ شتێ بە دوای شتێ شتدا دەگەڕێ بۆ ئەوەی بینەری خۆی لەدەست نەدات بۆی وەرگری خۆی لەدەست نەهات بە شێوازێ لە شێوازەکان لەگەڵ خەڵک بەردەوام بێت ئەمە وای کردووە کە گوێ بەوە نەدرێ بەڕاستی هەواڵی ناخۆش هەواڵی خراپ هەواڵی فەیک، هەواڵێک کە خەڵک بزانێ مەسەلەن یان کەناڵەکانی میدیا بزانێ کە ئەمە سەداسەد کاریگەریی نێگەتیڤی لەسەر ئاسایشی کۆمەڵایەتی هەیە، لەسەر ئاسایشی تەندروستی با بڵێن لایەنی تەندروستی خەڵک هەیە، لەسەر ئابووری هەیە، بێ گوێدانە ئەم خاڵانە هەموو شتێک بڵاو بکەنەوە. لەبەر ئەوە ئێمەش پەیامەکە وەردەگرین زۆر جار بێ ئەوەی خۆمان فلتەری بکەین هەواڵەکە فلتەری بکەین بۆی لە قەبارەی ڕاستەقینەی هەواڵەکە تێبگەین چونکە کەناڵەکەش بە سیاسەتی خۆی دەیکات بۆ ئینجا سیاسەتی با بڵێن ئەوە بێ کە وەرگر زیاد کا یاخود سیاسەتی پشت کەناڵەکەیە کە هێڵێکیان بۆ دانراوە لەسەری بڕۆن بە حوکمی ئەوەی ئێمە فلتەری ناکەین لەبەر ئەوە زۆر جار کاریگەرەکەی لەسەرمان دروست دەبێت لەسەر تەندروستیمان دروست دەبێت لەسەر هەڵسوکەوتیشمان دروست دەبێت بێ ئەوەی هەستی پێ بکەین زۆر جار ئێمە لە دوای فیلمێکی ناخۆش بۆ نمونە سەیری دەکەین یا فیلمێکی ترسناکە دوای چەند سعاتێک بەلانی کەم چەند سعاتێک ئێمە هەڵسوکەوتمان دەگۆڕێ خەمۆکی دامان دەگرێت ترس جۆرێ لە ترس دامان دەگرێت بە تایبەتی ئەمە بۆ مناڵ بە شێوازێکە بۆ خەڵکی با بڵێم پێگەیشتوش لە ڕووی تەمەن و عەقڵەوە بە شێوازێک و لە خەڵکی بە تەمەنیش بە شێوازێکی ترە. بەلێ باش زۆر باش. زۆر کات باسی ئەوە ئەکەین کە ئەم لێشاوەی کەناڵ و زۆرەی کە هاتۆتە ناو هەرێمەکەمانەوە کە لە چاو هەرێمەکەمانا زۆر زۆرە ڕاستە. وای کردووە کە کاریگەریەکی زۆری لەسەر تاک بەجێهێشتووە دکتۆر ئەمە تا چەند پەیوەندی بە ئاستی ڕۆشنبیریەوە هەیە ئەگەر تۆ سەیری وڵاتە پێشکەوتووەکان کەی ئەو میدیایانەی کە پەیامەکان بڵاوەکاتەوە چەند پەیام بڵاوکاتەوە کێتە سەر ئەو تاکە خۆی کە چی وەرئەگرێت بەڵێ. وە چیش. کاردانەوەی ئەبێ لەسەری بۆ لەلای تاکی خۆمان ڕاستەوخۆ بەرکەوتنی میدیاکان کاریگەری بەجێ ئەهێڵێ؟ بەڵێ خۆی قسەکەی جەنابت زۆر زۆر تەواوە مەسەلەی وشیاری خەڵک زۆر زۆر گرینگە وشیاری ئەوە نیە تەنها خوێندەوار بیت وشیاری ئەوەیە کە تۆ پێویستت بە چی دەقێکی میدیایی هەیە دوای ئەسڵەن ئێمە بۆچی سەیری بەردەوام سەیری میدیا بکەین یانی تۆ دەبێت لە کاتی پێویست سەیری میدیا بکەیت سەیرکردنی میدیاش کەناڵەکانی میدیاش بۆ چەند هۆکارێکە یانی ئێمە ئەگەر مقارنەیە بکەین لەگەڵ ئەو sample ی کە ئاماژەت پێدا و نمونەی کە ئاماژەت پێدا وڵاتە پێشکەوتوەکان لەوێ خەڵک بە پێی کاتی خۆی بە پێی پێویستی خۆی سەیری کەناڵەکانی میدیا دەکات بەڵام ئێمە بۆتە خویەک لە بێ ئیشی زۆر جار لە بێ ئیشی دادەنیشین بەرامبەر بە کەناڵەکانی میدیا زۆر زۆربەی کات من ناڵێم بەردەوام یانی خەڵکێک هەیە بەڕاستی سێ چاوەڕێی بەرنامەیەک دەکات کە زانێت سوود لەو بەرنامەیە دەبینێ بەرنامەی تەندروستیە بەرنامەی کات بەسەربردنە بەرنامە زانیاریەکی پێ دەبەخشێت لە بوارێک لە بوارەکان خەڵکی لەو جۆرەمان هەیە بەڵام بە شێوەیەکی گشتی ئێمە کە دەڕۆینەوە هیلاکین یاخود زۆر جار لە ماڵەوە دایکمان کەسوکارمان ئەوانەی کە لە ماڵەوەن دەیخاتە سەر کەناڵێک دەیخاتە سەر کەناڵێک یعنی ناچارە لەبەرئەوەی شتێک نییە خۆی پێوە مەشغوڵ بکا ئێمەش زۆر جار ئەگەر بۆ نمونە لە کەشی کوردستان ئێستا کەشەکەی وایە کە خەڵک تاقەتی خوێندنەوەی نەماوە خەڵک تا گەڕان سنووردار بووە بارودۆخەکە نالەبارە لە کۆمەڵێک ڕووە لەبەر تۆ ناچاری چی بکەیت چ دەرچەیەکت هەیە بۆ ئەم بارودۆخەی کە تێکەوتووی یان سۆشیال میدیایە یان کەناڵەکانی تەلەویزۆنە وایە ئینجا تۆ کە بەرکەوتەت دەبێت لەگەڵ دەقە میدیاییەکان هەموو کەناڵێکی میدیاییش بەڕاستی یانی بێبەری نین لە بڵاوکردنەوەی دەقی ناخۆش دەقی میدیایی ناخۆش دەقەکە ڕەنگە هەواڵ بێت ڕەنگە درامایەکی ناخۆش بێت کە فێڵی تیا بێت خیانەتی تیا بێت ڕەنگە یاریی دوو گۆڵی بێت کە ئەوەی کە سەیری یاریەکان دەکا بەڕاستی یانی ئەمەش تۆ دەتخاتە حاڵەتێکی دەروونی زۆر سەخت و دژوارەوە چونکە تۆ چاوەڕێی شتێک دەکەی کە ئاواتەکەی تۆ بەدی بێت لە دوو گۆڵیەکە یان پێشبینەکەت بۆ درامایەک بە جۆرێکە کە هەموو شتەکان بە ڕێک و پێکی بەڕێوە بڕوا بێ کێشە بەڵام لە ڕاستیدا وا نابێ یان کۆتایەکەی زۆر ناخۆشە لە هەواڵیش وایە لە هەواڵیش ئێستا بۆ نموناوەی ئەم بوونبوونی تەرمی ئەو مناڵێک کە لە لافاوەکەی هەولێر ڕوویدا ینی بەڕاستی ئێستاش بەشێکی خەڵک هەیە کە خەفەتی بۆ دەخۆن. ڕاستە. چەندین ڕووداو ئەو ئەو کارەساتانەی کە لە ئیجە و لە دەریای ناوەڕاست بەسەر کۆچبەری کورد و کۆچبەری وڵاتانی ئەفریقاشدا دێ بەڕاستی ئەمە هەواڵ کارەساتن باش کارەساتن باش بەڕاستی. دکتۆر خۆی هەواڵەکان ڕاستە بوونی بەڵێ. هەیە یەعنی ڕووی داوە و ئێمەش لە ناوچەیەکا ئەژین یەعنی ئەو بابەتانە کە ڕوو ئەدات مەجبوورن کە بەڵێ. بگوازرێتەوە بەڵام خۆی لە تۆڕە کۆمەڵایەتیەکان بە تایبەت کە title ی هەواڵەکان ئەبینی زیاد لە حەد کاریگەریت لەسەر دروست دەکا یەعنی خۆی ئەگەر لە ڕووی ئیعلامیەوە دکتۆر قسەیەک بکەیت لەسەر بابەتەکە ناتوانرێت title ەکە بە شێوازێک بێت کە بەو ڕادەیە کاریگەری لەسەر هەستی تاک دروست نەکا بەو ڕادەیە وا لە تاکەکان نەکا کە بە شێوازێکی نەرێنی بیر بکەنەوە بۆ ژیان. بەڵێ سۆشیال میدیا هەموومان بەکاری دێنین خەڵکی خوێندەوار هەموومان account مان هەیە لە سۆشیال میدیا هەموومان بەرکەوتەمان هەیە ڕۆژانە یان بەلانی کەم ڕۆژانە جارێک بەرکەوتەمان هەیە بۆی بزانین بەڕاستی بۆ ئەوەیە بزانین چی دەگوزەرێ لە دەوروبەرمان لە دەوروبەرمان ڕەنگە هاوڕێمان بێت ڕەنگە حکوومەت بێت ڕەنگە دەسەڵاتی local بێت ڕەنگە چالاکی کۆمەڵایەتی و ئەدەبی و هەتا دوایی بێت دەوروبەرمان فراوانەکەش ئەوەیە کە جیهان چی تێدا دەگوزەرێت لایەنی سیاسیە هەتا دوایی وانە ئێمە ئەو خەڵک بەڕاستی لە سۆشیال میدیا ئازادیی تەواوی هەیە شت بڵاو دەکاتەوە وایە بەڵام کەناڵەکانی میدیا ئەو پەیامانەی کە خۆیان هەیە دەیهێننە ناو سۆشیال میدیاوە ڕاست. تۆ ئەو پەیامەی کە لەوێ هەیانە بە شێوازێک دایان ڕشتووە بە شێوەک دایان ڕشت دەهێنە ناو کەناڵەکان با بڵێن سۆشیال میدیا بە شێوازێکی تر title ێکی بۆ دادەنێن کە بەڕاستی تەنها ئامانجی ئەوەیە خەڵک زۆرترین کلیک بکات لەسەری. خۆ ئێمە لەم بوارە ئیشمان کردووە یانی زۆر جار هەرچەندە زۆر هەوڵی هەوڵمان داوە کە یانی سنووری سنووری بۆ دانێن بۆ ئەم شێوازە کارکردنە بەڵام تۆ ناچاریت کە کاتێک کە activity account ی سۆشیال میدیاکەت دادەبەزێ لایکت کەم دەبێتەوە بابن follower ت کەم دەبێتەوە بابەتەکە ناگا بە خەڵکی تر لەبەر ئەوە ئەوانە بە ناچاری هەندێک شتێ دەیکەن یاخود سپۆنسەری دەکەن خۆی کێشەکە سپۆنسەرە بەڕاستی زۆر جار کە سپۆنسەری بکەیت تۆ ئەگەر 10000 follower ت هەبێ ڕەنگە بۆ هەشت هەزاری بڕوا لە ڕۆژێکدا ڕەنگە تۆ لەگەڵ هەر payment ێک واتە کە پارەدانێک. ڕەنگە double ی بکەیتەوە. لەبەر ئەوە ئەمە کێشەکە سەرەکیەکەی. کاتێک کە تۆ title ێکی هەڵە دادەنێیت، ئەم title ە هەڵەیە بە کاریگەری زۆر زۆر لەسەر خەڵک دەکات، خەڵک بە نەفەسێکی تر دەچێتە ناو هەواڵەکە، هەم بێزار دەبێت لە کەناڵەکە کە title ە هەواڵ هەڵەکەی داناوە، هەم سەرەتاش یانی بە بە title ەکەش هەڵدەخەڵەتێ و کاریگەری دەروونی باش لەسەر دەکات. دکتۆر هەنێ جار هەمان بابەتی کە لە میدیاکانەوە پەخش کراوە بۆ خەڵکی بەڵێ. لە تۆڕە کۆمەڵایەتیەکانیش دایئەنێنەوە وایە. و هەنێ بابەت هەیە یەعنی ئەگەر باس لە ئەم ڕووداوانەی ئەخیر بکەین گریانی کەسوکاری کۆچبەرەکانن کە لە ئاوەکانی ئیجە خنکاون یەعنی کۆمەڵێک بابەتە کە ڕەنگە هەستی خەڵک زۆر زۆر بەلای خۆیان ڕابکێشێ ڕەنگە ئەگەر تۆ یەکێک لەو بابەتانە ببینی تەواوی ڕۆژەکەت بە بێتاقەتی لەلا بڕوا ئەمانە خۆی دروستە یەعنی ئەو بەشانە دروستە لە میدیا و لە تۆڕە کۆمەڵایەتیەکانیشا بڵاو بکرێتەوە پیشانی خەڵکی بدەی؟ ئەگەر کەناڵی ڕەسمی کەناڵی ڕەسمی دامەزراو بێت ئەوەی پێی دەوترێت mainstream media channel واتە موئەسەسەت بێ ئەوە نابێ کاری وا بکات بەڕاستی چونکە تۆ حسابی خەڵک دەکەی حسابی لایەنی دەروونی و ئاسایشی کۆمەڵایەتی و کۆمەڵێک شت دەبێ بیکەیت یان تۆ ناکرێت لە کەناڵەکەت شتێکت بڵاو کردۆتەوە بیت لە social media لەبەر ئەوەی social media تاڕادەیەکی زۆر بێخاوەنە بەڕاستی بیت ڕای تۆ چیە بەرامبەر ئەم ڕووداوە یان شتەکە زەق بکەیتەوە لەوێ بەڕاستی ئەمە شێواندنی هەم ڕاستیەکانە گەورەکردنی ڕاستیەکانە وروژاندنی هەست و سۆزی خەڵکیشە هەمومان دەزانین لە ڕووداوێکی لەو جۆرە هەمومان هەست و سۆزمان دەجوڵێ وایە هەندێک جار هەست و سۆزەکە لە ڕێگەی social media وە کاتێک کە کەناڵی میدیاکە لە social media داوای هەڵوێست لە تۆ دەکا دێیت تۆ لە comment قسەیەکی ناشرین دەکەیت هەڵوێستێکی توندت دەبێ هەتا دوایی بەڵام ئەگەر داوای هەڵوێستت لێ نەکا ڕەنگە تۆ بە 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 هێمنتر بە هێورتر ڕووداوەکە وەرگریت لەبەرئەوە نابێ کەناڵەکانی میدیا ئەمە بکەن تۆ هاوڵاتی خۆی زۆر جار خۆتان نزان social media باڵێن زمینێکی زۆری ئازادی ڕادەربرینی دەستەبەر کردووە ئێمە لەوێ هاوڵاتی بۆی هەیە کە قسە بکات ڕای خۆی دەردەبڕێت بە ئازادانە، بەڵام تۆ ناکرێت کەناڵی میدیا هاندەر بێت بۆ ئەوەی خەڵک توڕە بکا، خەڵک لەسەر ئەساسی بابەتێکی وا کە پەیوەست پەیوەستە بە سۆز و هەستی مرۆڤایەتی هەموومانەوە بێ خەڵک بوروژێنێ، ئەمە کارێکی هەڵەیە بە ڕای من، بەڵام دکتۆر زۆر کاریگەری کات سلبی هەیە. ببورە ئەمە پێویستی بە بە یاسایەکە لە پشتیەوە هەبێت، بەڵێ. پێویستی بەوەیە کە ئەمە سنووردار بکرێت. یانی بەڕاستی لە ماوەی ڕابردووە هەر لەسەر مەسایلی ئەم کۆچبەرانە میدیا و social media بوو کە وای لە کۆمەڵێ خێزان کرد کە بە لێشاو بڕوا. ڕاستە. ئێمە بگەڕێینەوە بۆ ساڵەکانی 2003 و 2002 ئەگەر گەنجێک بڕۆشتایە بۆ وڵاتێکی تر خۆی بە تەنیا ڕۆی. ئێستا ئەم جارە سەیر کە کەمترین گەنجی تیایە هەمووی خێزانە، بەڵێ. هەمووی مناڵی وردی بردۆتە سەر ئەو سنوورانە. ئەمان وایان کرد لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە کە هەواڵێکیان بڵاو کردەوە کۆمەڵێ page کە بە مەبەست بۆ بە پیشەی خەڵک، پیشەی خەڵک مەبەستم ئەوەیە کە پارەی لەسەر وەرەگرێ، بە مەبەست ئەم هەواڵەیان بڵاو کردەوە وتیان هەفتەیەکی کە بیلاڕوس سنوورەکان ئەکرێتەوە پۆڵندا ئەتوانێ خەڵک وەرگرێ کە وەمان بینی و کارەساتە گەورانەی لێکەوتەوە کەواتە ئەمە تا چەند گرنگە یاسایە لە پشت ئەمانەوە بێ یانی بتوانرێ کۆنتڕۆڵ بکرێت بۆ نمونە تۆ ئەزانی کە کەسێک بە مەبەست page ێک بە مەبەست ئەم کارانە ئەکات ڕای بگریت ئەمە تا چەند کاری پێویستە بکرێت لە لای خۆی مامەڵەکردن لەگەڵ social media بە یاسا کەمێک قورسە کەمێک قورسە تۆ لەگەڵ دەقیش کەمێک قورسە بەڵام ئێستا میدیای خەڵکیش زیاتر بڵاو وەک لە کەناڵەکانی بە دڵنیایی وایە میدیای خەڵک زۆر زۆر کاریگەری وەک social media زۆر زۆر کاریگەری کاریگەری هەیە لەسەر خەڵک تۆ خەڵک دەتوانێت account ی fake ساختە دانێ وانە لەبەرەوە من ئەگەر بمەوێ هەندێک شتێ ئاژاوە دروست بکەم دەتوانم بە account ی fake ەوە داکەم خۆ تۆ page انێک کە کاریگەریان لە سەر کۆمەڵگە هەیە زۆربەیان page ی fake ن کەس نازانێ لە کوێ ڕاستە. لە کوێ ئیدارە دەدرێ admin ەکانی کوێن چێن و سیاسەتی پارای لە کوێ پەیدا دەکەن سیاسەتیان چیە هەتا دوایی هەمووی لەسەر گومان بنیان نراوە ئەو دەڵێ سەر بە فلانە ئەو دەڵێ سەر بە فلان حیزبە و هەتا دوایی یانی لەبەرئەوە تۆ یاسا زەحمەتە ئینجا تۆ لە ڕووی تەکنیکی دەبێت کۆنتڕۆڵی ئەمە بکەیت لە ڕووی تەکنیکیش ئێمە دیسان کێشەمان هەیە لەبەر ئێمە دیسان دەوڵەت نین دەوڵەت IP address و ئەوانەمان نییە یانی تۆ ئەمەشیان زەحمەتە بتوانیت کۆنتڕۆڵی بکەیت باشە لەبەرئەوە ئەمە دەگەڕێتەوە سەر وشیاری خەڵک بەڕاستی یانی وشیاری خەڵک ئەوەیە کە تۆ قسە دەبێت بزانیت قسە لە کێ وەردەگریت لە ناو social media؟ من ڕەنگە لە کەناڵێکی وەک کوردسات کە شتەکە دەبینم دەزانم ڕەسمیە لەبەرئەوەی تۆ موئەسەسەیەکی گەورەیە یان هەر تەلەفزیۆنێکی گەورەی تر لە کوردستان موئەسەسەیەکی ڕەسمیە تۆ زانیاریەکانی بە هێند وەردەگریت بەڵام تۆ ناکرێت یاخود کەسێکی دیار کەسێکی دیار ڕۆژنامەنووسێکی بەناوبانگە یاخود نووسەرێکە یاخود مامۆستایەکە یاخود سیاسیەکە کە. شت بڵاو دەکاتەوە شتەکانی بە ڕەنگە بهێن هەڵگرین بەڵام تۆ ناکرێ هەر کەسێک هەستێ ئەوەی کە ئێستا لەم چالاکوانی ناو سۆشیال میدیا ئەوانە هەر شتێک بڵاوکەنەوە تۆ وەریگریت لەبەرئەوە دەبێت خەڵک خۆی بزانێت چی وەردەگرێ لە چێشی وەردەگرێت من ئێستاش لە هەموو دنیا وایە تەلەڤیزۆن یاخود ڕۆژنامە تا ڕادەیەکیش ڕادیۆ کەناڵی ڕەسمین ئەوەی کە تەلەڤیزۆن بڵاوی دەکاتەوە کاریگەری لەسەر خەڵک زیاترە بەڵام لە سۆشیال میدیا بۆ دەرەجەیە نیە کە خەڵک بڵاوی دەکاتەوە تەنها ئەو کاتە نەبێت کە page ی ڕەسمی کەناڵەکە خۆی بێ شتەکە دووبارە بڵاو بکاتەوە ئەوە خەڵک وەری دەگرێ بەڕاستی بەڵام دیسان ئەڵێم وشیاری زۆر زۆر گرینگە ئەگەر وشیاری نەبێت ئێمە دەکەوینە ژێر کاریگەری نێگەتیڤی هەموو بابەتێکی میدیایی ناخۆش. ڕاستە دکتۆر خەڵک ئەتوانێ خۆی لەم هەواڵانە دوور بخاتەوە یەعنی ڕەنگە زۆربەی کات جاران بەکارهێنانی هەریەک لە تۆڕە کۆمەڵایەتیەکان بۆ ئەوە بوو کاتێکی پێ بەسەر بەرێ ڕەنگە ئەگەر بێتاقەت بوو بایە بیوتایە با کەمێک بچمە فەیسبووک با کەمێک بچمە ئینستاگرام ئێستا ڕەنگە کەسەکان وایان لێ هاتبێت کە هەر نەوێرن بچنە یانی تۆڕە کۆمەڵایەتیەکانی خۆیانەوە هیچ ڕێگەیەک هەیە بۆ ئەوەی کە تاک خۆی بە دوور بگرێت لەوەی کە هەواڵە نەرێنیەکان کاریگەری لەسەر دروست بکا؟ خۆی دوو لایەن هەیە لایەنێکیان کەناڵەکانی میدیا خۆیانە لایەکیش با بڵێن هاوڵاتیان وەکو بینەر خۆی ڕۆڵ دەبینێت لێرە. کەناڵی میدیا دەبێت بزانێت چی بڵاو دەکات و لە چ کاتێک چ بابەتێک پەخش دەکات و چۆنیشی پەخش دەکات. واتە تۆ ناکرێت شت گەورە بکەیت. شت گەورە بکەیت و دەرخواردی وەرگری بدەیت. بەڵام بەداخەوە لێرە بەهۆی زۆری کەناڵەکان و بەهۆی ئەوەی کە دەستەیەک نییە یاخود سیستمێک نییە یاخود یاسایەکی ڕێکخستنی کاری تەلەڤیزیۆنەکان نیە من باسی تەلەڤیزیۆن دەکەم چونکە تەلەڤیزیۆن کاریگەرترینیانە و ڕەسمیترینیشانە شتێکی لەو بابەتەمان نییە کە کاری تەلەڤیزیۆن ڕێکخا لەبەرئەوە ئەوە دەوەستێتە سەر ڕۆژنامەنووسەکان و سیاسەتی کەناڵەکە و ئەوانەی کە سەرپەرشتی کاری میدیایی دەکەن لە ناو کەناڵەکان دەبێت بزانن چی بڵاو دەکەن و فلتەری بکەن بەڕاستی تۆ ناکرێت لە کاتی کارەساتێک بێت تەنها وێنەی کارەساتەکە بگوازیتەوە دەکرێ بیشی گوازیتەوە بەڵام تۆزێک بە هێمنانە لە ڕێگەی خەڵکێک بە زانیاریەکان بگوازیتەوە کە پەیوەست پەیوەندارن بە بابەتەکە کە زانیاریەکان ناشێوێنن و گەورەی ناکەن لە لایشتر تۆ خەڵک هاوڵاتی خۆی دەبێت بزانێت چ کاتێک سەیری چ بابەتێک دەکا. خەڵک من زۆر جار کەسوکار ئامۆژگاریم کردوون کە سەیری هەواڵ نەکەن، هەواڵی سیاسی بە تایبەتی. ئەمە هەر قسەی من نییە تەبعەن ئەمە قسەی زۆر لە توێژینەوەکانە. من چەند توێژینەوەیەکم سەیر کردووە کە باس لە کاریگەرییە نێگەتیڤەکانی بڵێن هەواڵی ناخۆش دەکەن لەسەر دەروونی خەڵک. ئەوانەی کە بەتەمەنن، من لە 2010 و یانزەوە بەدواداچوون دەکەم بۆ ئەم بابەتانە، باسی تەلەڤیزۆن دەکات، دەڵێت تەلەڤیزۆن کاتێک کە تۆ سەیرێکی سەیری هەواڵێکی ناخۆش دەکەیت بە تایبەتی خەڵکی بەتەمەن ئەم کاریگەریانە لەسەرت دروست دەبێت بێ ئەوەی هەستی پێ بکەیت لە هەمان کاتدا یەکیان یەکیان گوشاری خوێنت بەرز دەبێتەوە گوشار یانی زەختی خوێن بەرز دەبێتەوە دوو تووشی خەمۆکی دەبیت سێ دادەبڕیت لە دەوروبەرەکەت چوار، با بڵێن قوڵبوونەوە لە بیرکردنەوە، بیر دەکەیتەوە لە کێشەکانی کۆمەڵگا، بیر دەکەیتەوە بۆ ئەمە وان بوو، بۆ ئەمە وا نەبوو. چوار، پێنج، داهێنانت کەم دەبێتەوە، یانی تۆ کە زۆر سەیری هەواڵی خراپ دەکەیت، توانای داهێنانت نامێنێ. ئینجا یەکێک لەوانەی کە زۆر باس دەکرێ ئەو لە ئەمریکا ئەمە قسەی ئیشی لەسەر کراوە لە نێوان هەردوو حزبی کۆماری و دیموکراتەکان کە زۆر جار debate ی سیاسی دەبێت تۆمەتبارکردنی یەکتر دەبێت خەڵک ئەو توێژینەوانە کە لێ کراون باس لەوە دەکەن خەڵک زۆر بەو شتانە تێک دەچێت زۆر لەبەر ئەوە دەکرێت خەڵک ئەگەر یانی بزانێت تەلەویزۆن بۆچی بەکار دێنێت، بزانێت سۆشیال میدیاش بۆچی بەکار دێنێت. تەلەویزۆنەکە لە بەدەست خۆتە بەڕاستی. سۆشیال میدیاکە ڕەنگە بەدەست خۆت نەبێت کە تۆ دەچیتە سەری دێتە بەڵێن scroll بەرچاوت. down scroll up ی دەکەیت ڕاستە. دەچیتە سەر و دەچیتە خوارەوە شتێکت هەر بەرچاو دەکەوێت شتێکت هەر بەرچاو دەکەوێت بەڵام لە تەلەویزۆن وانییە تۆ کۆنتڕۆلەکە لەبەر دەستە دەتوانیت لەم بەرنامەیە کە خەڵک سوود ڕەنگە سوودی لێ ببینێ بەڵام لە شەڕە شەڕە بابەتێکی شەڕی سیاسی و ئارگومێنتێکی سیاسی ڕەنگە تۆ هیچ سوودێک نەبینی لەبەر ئەوەی ڕاست. تۆ ئێمە 20 سی ساڵە ناو ئەم بازنەیە دەخولێنەوە بەڕاستی هەمان ئەو خیتابە سیاسی و ململانێ سیاسیە کە سی ساڵ پێش ئێستا توانین هەبووە بڵێین خەڵک بێتاقەت بوو لەو زۆر زۆر بابەتانە یانی. تەواوە هەمان ئەو شتێک کە هەبووە ئێستاش هەیە من خۆم ئێستا. ڕەنگە پێتان سەیر بێت من خۆم کاتی خۆی زۆر زۆر سەیری یاریم دەکرد لە هەواڵ و سیاسەت زۆر زۆر ئیشم کردووە. وەڵای منیش زۆر زۆر سەیرم ئەکرد بەڵام ئێستا کە بینی ئەو دوو ئەستێرەیە لەو یانانە نەماون تاقەتی یاری و شتە نەماوە. زۆر ڕاستە من چەندین ساڵ لە ڕۆژنامە بەرپرسی هەواڵ و سیاسەتی ڕۆژنامە بووم لە تەلەویزیۆن ئیشی هەواڵ و سیاسەتم کردووە کە هەواڵ و ئیشەکانمان دەکرد بە حوکمی ئەوەی ئیشەکەم وابوو سەیرم دەکرد ناچار بووم بەڵام من تێگەیشتم کە ئەمە کاریگەری زۆر زۆر خراپی هەیە بەتایبەتی هەواڵ و سیاسەت ی هەواڵی سیاسی لەسەر دەروونی خەڵک لەبەرئەوە من خۆم فەترەیەک وازم لێ هێنا لە سەیرکردنی هەواڵی سیاسی فەترەیەک وازم لە یاری دوو گۆڵیش هێنا کە سەیری بکەم لەبەر چی لەبەرئەوەی دەمزانی کە زۆر زۆر گوشاری دەروونیم لەسەر دەکا وازم لێ دوای بەس سەیری نەتیجەکەم دەکرد بابەتی سیاسی هەواڵی سیاسی لێی دوور کەوتمەوە لە نەتیجە سەیری نەتیجەکەم دەکرد بزانم گەیشتنە ڕێککەوتن بزانم کێشەکە بەچی گەیشت یعنی من فترەیەک کە بەڕاستی زۆر زۆر لە ڕووی دەرونیەوە کاریگەری باشی هەبوو سوودم لێبینی خەریکی خوێندن بووم خەریکی ئیشی تر بووم خەریکی نووسین بووم استفادەیەکی زۆرم لێبینی کە لەوە دوور کەوتمەوە کە پێویستم پێی نییە. باشە من پێم خۆش بوو پرسیارێ بکەین لە کۆتایی گفتوگۆکانمانە کە میەچینەوە سەر ئەو ئاستە ڕۆشنبیریەی کە هەبێت لەم نێوەندەیا ناوەندە ئەکادیمیەکان تا چەند ڕۆڵی شەی بەرچاویان هەبێ بۆی کە خەڵک هۆشیار بۆ نمونە ئێمە لە زانکۆکانمانە کەم ماڵ هەیە خوێندکارێکمان نەبێت لە ناو زانکۆیا تا چەند ڕۆڵی سیستەمی خوێندن و ناوەندە ئەکادیمیەکان کاریگەری ئەبێ بۆ نمونە گەر من خوشکێکم لە زانکۆ بێ گەر بێتەوە ماڵەوە پێم ئەڵێ سێری ئەمە بکە باشە سێری ئەمە مەکە خراپە بەڵێ. ئەمە تا چەند کاریگەری بەجێڵێ لە ناو کۆمەڵگایا کە مادام شتەکە بووە بە گشتی. ڕاستە من پێم وایە پێم وایە زانکۆ یانی ئەگەر تۆ لە سەرەتاییەوە ئەم شتە نەکەی لە زانکۆ سوودی زۆر نییە من ناڵێم هەر سوودی نییە سوودی زۆر نییە چونکە تۆ خەڵک لە 18 ساڵی بەسەرەوە کۆمەڵێک شەخسیەتی خۆی دروست دەکات بیرکردنەوەی تایبەت بە خۆی دەبێت بیرکردنەوەی ڕەخنەگرانەی دەبێت کەسایەتی خۆی بە شێوەیەکی گشتی دروست دەکات بەڵام تۆ لە سەرەتایی تا دەگەیتە ئەم ئەم قۆناغە بەو دەرەجەیە نیە لەبەرئەوە تۆ دەبێت لە سەرەتایی چونکە ئێمە ئێستا منداڵ لە سەرەتاییە سناپچاتی هەیە مۆبایلی بەدەستەوەیە دایک و باوک کۆنتڕۆڵیان بەسەر منداڵ نەماوە بەداخەوە هۆکارەکەشی ئەوەیە کە چاولێکەریە زۆربوونی تەکنەلۆجیایە پێشکەوتنی تەکنەلۆجیا پێویستیت بە تەکنەلۆجیایە زۆر جار تۆ مناڵەکەت پێویستی بۆیە مۆبایل بەکاربێنێت قاموسی لەسەرە قاموسی لەسەرە یان search دەکا بۆ ئەو ئەرکانەی کە پێی دراوە لە مەکتەب لەبەرئەوە تۆ ناچاریەکە وا لێ دەکات کە مۆبایل بەدەست منداڵەوە بێت ئەمە لە ئێمە دەخوازێت کە هەم دایک و باوک چاودێرێکی زۆر باش بن بەسەر منداڵ و تێی بگەینن کە چۆن بەکاری دێنێ ئەگەر دایک و باوک ئەمەی نەکرد زۆر جار لە ناو کۆمەڵگا کێشە هەیە لە بەینی دایک و باوک یانی دەبێت تۆ دەبێت تۆ حسابی ئەمەش بکەی ئەم دەڵێ کاک قەیچەکە با بۆ خۆی بەکاری بێنێت تا سەعات دوو شەو خەریکە ئەویش دەڵێ نا بەکاری نێ دەبێتە یانی ناکۆکیەک هەر هەیە بەڵام تۆ لە مەکتەب خوێندکار ناتوانێت بڵێ قوتابی ناتوانێت بڵێ من ئەمە ناکەم کە مامۆستا فێری کرد مامۆستا کەسی کەسایەتی ڕەسمیە گوێ بەوە نادات کە ئایا منداڵەکەت سەر خێزانەکەی کێیە بێک چاو سەیری دەکا پێ دەڵێ کە ئەمە دەبێت چۆن بەکاربێنرێ بۆچی بەکاربێنرێت چ کاتێک بەکاری بێنیت یاخود هەر بەکاری نێنیت دوورکەویتەوە لە چی لەبەرئەوە دەبێت تۆ لە قۆناغی سەرەتایی و ناوەندی و ئەو قۆناغی پێ دەوترێت بنەڕەتی تا دەگەیتە کۆلێج دەبێت لەو کاتانە بەکا منداڵ فێر بکەیت ئەمە زۆر زۆر گرینگە بەڕاستی ئەمە پێویستە وانەی لەم بابەتەی تر بخرێتە ناو ئێستا هەندێک وانەیان زیاد کردووە بەها کۆمەڵایەتیەکان و ئەم بابەتانە یانی دەکرێ شتی باش تێدایە بەڵام دەکرێ ئەم بابەتانەش بابەتی میدیایی تێبکەن وشیاری میدیاییە وشیاری تەکنەلۆجیایە تێبکەن کە خەڵک منداڵ چۆن بەکاری بێنێ ئینجا کە هاتیتە کۆلێج لە زانکۆ قۆناغیش تر دەست پێدەکات کە دەبێت تەواوکەری قۆناغی پێش خۆت بێت با بڵێن لە ڕووی وشیارکردنەوەی خوێندکاران ئەمە تەنها بە زانکۆ ناکرێت تەواو بە تاوکەریەک با بڵێن لەگەڵ سەرەتایی و پەروەردە و خوێندنی باڵا دەکرێت ئینجا ئێمە جگە جگە لەو ناوەندە ئەکادیمی و فێرکردنانە بەڕاستی ئەم بەرنامانە زۆر زۆر گرنگە بۆ خەڵک کەناڵەکانی میدیا بە شێوەیەکی گشتی ڕۆڵ دەبینن ڕێکخراوە ناحکومییەکان، ڕێکخراوە تەنانەت با بڵێن لایەنی پەیوەند وەزارەتی ڕۆشنبیرییە، ئەمانە هەموو ڕۆڵیان هەیە لە وشیارکردنەوەی خەڵک، یانی تۆ دەکرێ ئەمانە وەکو یەک پاکێج کار بکەن لەسەر وشیارکردنەوەی هاوڵاتیان بۆ چۆنیەتی بەکارهێنانی تەکنەلۆجیا بۆ دوورکەوتنەوە لە هەواڵی خراپ، یاخود کاتێک کە گوێ لە هەواڵی خراپ دەبێ یان دەبینیت چۆن. مامەڵەی لەگەڵ بکەیت. هەواڵی خراپیش وەکو وتمان هەر هەواڵ نییە یانی تۆ ڕەنگە وێنەیەکی ناخۆش بێت، ڕەنگە دیمەنێکی کارەساتاوی بێت یاخود درامایەک یان بەرنامەیەکی ناخۆش بێت. دەستەکانت خۆش بێت دەست دکتۆر خۆش گیان دکتۆر. سوپاس بۆ زۆر سوپاس زانیاریەکانت کە بۆ ئەمڕۆ ئێوە. پێشکەش بە ئێمە و بینەرانت کرد. دەستی ئێوە سوپاس خۆش بۆ بێت زۆر سوپاس ئامادەبوونت دەست زۆر خۆش بەڕێز.